سڵاوتان لێبێت من ئەمەوێ ڕای خۆم بڵێم لە سەر کۆرسی چالاککردنی مێشک بەڕاستی هەستێکی زۆر خۆشم هەیە بەختەوەرم کە توانیم لە گروپی دووەم بەشدار بم من وەک خۆم ئەتوانم بڵێم سوودێکی باشم بینیوە هەرچەندە سەراتامانە وە لەوانەیە وەک پێویست حەقی تەواوەتیمان بە ڕاهێنانەکان نەدابێ بەڵام لەم سێ هەفتەیە گۆڕانکاری زۆر باش لە ژیانم ئەبینم بە بەراورد بە کاتی پێش کۆرسەکە ئەوەی لە لای من شایەنی دڵخۆشی باسکردنە، شتێک کە بە تەواوەتی تیایدا هەستم بە گۆڕانکاری کردووە، لایەنی دەروونیمە، کە ئەمەش بۆ من پێشتر زۆر ژیانی خراپ کردبووم. من وەک خۆم کەسایەتێکی زۆر نەرم و لەسەر خۆم هەیە، زۆر ئارامم، بەڵام کێشەیەک لە منا هەبوو کە زۆر ئازاری ئەدام، چونکە ئەم شتە لەگەڵ منا نەئەگونجا و نەشم ئەتوانی خۆم کۆنترۆڵ بکەم. ئەوە بوو من کاتێک زۆر کار ئەکەم و هیلاک ئەبم کۆنترۆڵم نامێنێ بەمەش توڕە ئەبووم و وەک ئەوەی بڵێی شتێکم ئەبینی و تا توڕەی خۆم بەتاڵ بکەمەوە و نەم ئەتوانی کۆنترۆڵی خۆشم بکەم و هەر دوو سێ دەقە دوای ئەمەش زۆر پەشیمان ئەبوومەوە ئەمەش لە ناخەوە زۆر ئازاری ئەدام زۆر خەمم ئەخوارد بەڵام کە زۆر ماندوو ئەبووم بە کارێک ئەمە حاڵم بوو چەند هەوڵم ئەدا بە هیچ شێوەیەک نەم ئەتوانی ئەم کێشەیەم چارەسەر بکەم بەڵام سوپاس بۆ خوای گەورە ئەمە نزیکەی سێ هەفتەیە من ئەم توڕەیەم نەماوە و ئەتوانم دان بە خۆمدا بگرم توانیومە لەم کێشەیە نەجاتم بێ چونکە دەروونیان زۆر کاریگەری نەرێنی لەسەرم هەبوو و مێشکم زۆر پێی نامورتاح بوو و ئەمە بۆ من زۆر شتێکی باش بوو. و دووەم شت کە بۆ من زۆر جێی دڵخۆشییە ئەوەیە کە من لایەنی جەستەییم هەست دەکەم مەناعەم کەم بوو و چەند ساڵێکەوە کاتێک نەخۆش ئەبم یان ئازارێکم ئەبێ یان کاتێک هەواڵێکی ناخۆش ئەبیستم بە تەواوی کاریگەری نەرێنی لەسەرم ئەبێ بەڵام ئەم هەفتەیە چەندە نەخۆش بووم و چەندە ئازارم هەبوو هەستم ئەکرد بەرگری جەستەم بەهێز بووە شتێک لە ناخەوە هێزی پێ ئەدام نازانم ئەم شتە چیە ڕاستی بەڵام بە تەواوی هەستی پێ ئەکەم و ئەمانە شتانێکی کەم نین بەڕاستی ڕەنگە ژیان و سیقە و متمانەی کەسێک با تەواوی کەم بێت بەهۆی ئەم شتانەوە و هەموو ڕاهێنانەکانیش تام و چێژ.